وەکو چۆن بڵێ لەبێ حەیوان کە دای ماڵی ئیسقانەکەی لێ بکەیتەوە، ئەمەی بەم شێوازە، ئەمە لێکردنەوەی ئیسقانەکەی، ئەمە هیچ ئیسقانی تیانەمە، ئامادەیە دایبنی. ئەم ماسیە چی دێکین؟ ئاوا پلاپل یەکین بەم شێوازە، چونکە ئەمە ئێستا ئامادەیە. ماسیش هەتا گەورە بێ ئیسقانی کەمترە، تا ورد بێ ئیسقانی زیاد، هەتا گەورە بێ ئیسقانی نییە، تا ورد بێ ئیسقانی زۆرترە. بەم شێوازە ئاوا پلاوپل یەکین. تاسێکم بۆ بێنە. ئێستا ئەمە ئامادەیە بۆ خواردنی شێوازی ماسیەکە. باشە، اینجا دوای ئەوە تەماتە، بەس هیچی لێ نایی، بەس تەماتەی لێ ئەی، لە شێوازی تەماتەکەیە بەکاری ئێنی، چونکە تەماتە ئەبێ ماوەیەکی کەم بە ماسیەوە بمێنێتەوە. ماسی مادەیەکی حەساسە، زوو تێگەچێ، ئەبێ ئەو ڕۆژەی هێنا و لە ماوەی شەو ڕۆژێکا تەواوی کەی، نابێ بمێنێتەوە بە برژایی بەکار بێتەوە، چونکە ماسی مادەیەکە زوو تێگەچێ، زۆر لە گۆشت ناسکترە، زۆر لە مریشک ناسکترە. بڕوا بکە تەماتە چەند ناسکە کە بمێنێتەوە بە گەرما بترشێ، ماسیش ئەوەنە ناسکە. بەم شێوازە ئێستا ئەم ماسی هیچ ئیسقانی تیا نییە. بەم شێوازە ئاوای لێکیت پلاپلێکی، وەکو چۆن بڵێ گۆش پلپلێکیت و بەم شێوازە دای ئەنیت. بینەرانی بەڕێز، بڕواتان هەبێ چەند ماسیەکە خۆشە، ئەبێ ئەوەنە ئینتیزامە هەبێ بە پاک و تەمیزی ئیشەکەتەوە، چونکە لە ئیشەکەیا پاک و تەمیز نەبی سەرکەوتوو نابی لە هیچ ئیشێکە. ئامەی کە تۆزی ئیسقانی تیا، ئەمە شوێنی باڵەکانێتی کە پێی ئەجوڵێ، بەس ئەمەش دەن نایە، زۆر بە زەحمەت دەریە. لە هەمان کاتە تەماتە، غەیری تەماتە هیچی کەی لێ نایی، تەماتەکە اعتیادی لێ ئەیت و بەم شێوازە. بەم شێوازە تەماتەکەی لێ ئەیت. دوای تەماتەکە هەڵێ فریقێنی پێوەی بۆ ئەوەی ئای تەماتەکە بێتە خوارە بەسەر ماسەکە و تام و لەزەت هەڵمرژێ. زیاتر هیچ کەی لێ نایە. هەندێک کەسێ بیبەری لێ بە، هەندێک کەسێ ئەڵێ پیازی لێ بە، ئەوانەی هەمووی لێ ئەی لێ، بەس ئەوەی تەریقەی خۆشتر هەبێ بەم شێوازە کە بەکاریە شێوازێکی جوان بەکاریەت و لەگەڵ ئەوەشا لەگەڵ تام و لەزەتیشا زۆر خۆشیشە. ئەمە ئاسانترین شێوەیە ئەگەر بتوانین لە ماڵەوە بەکاری بێنین. هەندێک کەسێ ڕبە هەناری لێیە، هەندێک کەسێ لیمەندۆزی لێیە. ئەگەر بتوانی لیمەندۆزی بەکار نێنی، ئاوی لیمۆ بەکاربێنی، زۆر زۆر شێوازێکی جوانتر دەرەچێ، زۆر بەتامتر دەرەچێ. ئێستا هەنگاو بە هەنگاو لەگەڵمان بوون کە بینیتان ماسی لە کڕینەوە چۆن ئەیکڕن، ماسیەکی چاک چۆن هەڵەبژێرن، دوای ئەوە ماسیەکە کە دانرا چۆن پاکیەکەن. بۆ ئێمانتان بۆ باسەکەین، چونکە ئێمە نامانێت تەنها پێتان بڵێین ماسی باشە و سەرچاوەیەکی دەوڵەمەنی ئۆمیگا 3ە، بەڵکو ئەمانەوێ ئێوە فێر ببن کە چۆن ماسیەکی باش هەڵەبژێرن و چۆن بە ڕێگەیەکی ئاسان ئامادەیەکەن. ئەوجا ئێستا پاش ئەوەی کە بە سوپاسەوە سالان ماسیەکەی بۆ ئامادە کردین و کردی بە تکە، ئینجا من خۆم تکەکە ئەبرژێنم. ئەم هەنگاوە بۆیە حەزەکەم خۆم بیکەم، چونکە هەتاوەکو ئێرە لەوانەیە خۆتان بتوان لە دەرەوەی ماڵەکان لەو شوێنەی کە ماسیە فرۆشن بە ئامادەکراوی وەریگرن، بەڵام بۆ برژاندنەکەی دواجار پێویستەکا خۆتان بە تەنیا بن، بەتایبەتی ئەگەر لە سەیران بیکەن یان لە ماڵەوە. هەڵبەتە ئەگەر بچنە ڕێستۆرانتێکی دەرەوە مەتعەمێک ئەتوان بە ئامادەی بۆتان بێنن. ئەوەشتان لێ ناشارمەوە وەستاران لە پشتی کامێرەکەوە وەستاوە و جاربەجار ئاماژەیەکم هاتە کە چی بکەم و چی نەکەم بۆی کە منیش بە باشی فێر بم. یەکێ لە گرنگترین شتەکان پێویستە کە ئاگری ماسی کز بێ، وەکو ئاگری گۆشت نییە، بەڵکو لە ئاگری مریشکیش کزترە بێ. ئەمە ئێستا بە فوکەری کارەبایی ئیشەکە یان بە پانکەی کارەبایی ئیشەکە. دواوی کە ماسیەکە خەیتە سەری، ئەمە ماسیەکە ئەوەی کە لێی کراوە تا ئێستا بەس تەماتەی پێوە کراوە و خوێی زبری پیا کراوە. وەی خەینە سەر ئاگرەکە. نازانم دیارم لێرەوە نزیک دیارە ئەم ماسیەکان. باش وەستا زوو زوو هەڵی گێڕمەوە. باش ئاواهی هیوادارم دەستم لە پێشەوە دیار بێ. یعنی ئەگەر مە بکوژێنەوە بیکەین بە باوەشێن خۆشترە باشترە. باش کەس دەتوانێت بۆمان بکوژێنێتەوە ئاگرەکە بێ زەحمەت پانکەکە؟ دەست خۆش. ئێ ئەمە لەبەر ئێستا لە بازاڕ ڕێن کارەبا هەیە بۆیە بەوە یکەین خۆ گەر کارەباش نەبوو هێواش هێواش بە باوەشێ نەتوانی ئابۆی ڕەش نەبێ. وابزان برژا. ئێ باشە هاوڕێ دەستمە پێشەوە دیارە وانە؟ زۆر باش. ئێستا وابزانم باشە ئێستا مە باشە نابرژاوە هەواکە لە کوێوە داگرسێ؟ یەکێک بۆمان داگرسێنە بێ زەحمەت. باشە باشترە برژێ بە باوەشێت. بەڵێ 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 یعنی بەدایمە بە فوکەری کارەبایی باشترە. ئێستا وابزانم تەواو بووین وانە؟ زۆر باشە ئینجا ئینجا ئەلێرەیە ئەلێرەیە یەک شتی تر هەیە ئێستا ماسیەکە ئامادەیە بۆ خواردن. تا ئێستا چی پێوە کرابوو؟ تەنها تەماتە لەگەڵ خوێی زبرە. هەڵبەتە هەموومان باسی خوێ ئەزانین کاتە خوێ کەمتر بخورێ باشترە و ئەوە لە ئەڵقەی تایبەتی خۆیان باسی خوێش ئەکەین. بەڵام هەموومان دەزانین کە خەڵک برژاوی کەوار خوێ هەر پێوە ئەکا. ئەلێرە نهێنیەگێ کە وەستالان بۆ منی باس کرد بۆی کە تامی ماسیەکانتان خۆشتر و بەلەزەتتر بێ. نهێنیەکە ئەلێرەیا نیە. ئەلێرەیە. ئەم پەمپە پێش ئێمە بێین پڕ کراوە لە ئاوی لیمۆی گوشراوی سروشتی. بەم شێوەیە چەند فیچقەی پیاکەم. باشە چەندێکی بەم شێوەیە. هەڵبەتە باسی ئەوەشی بۆ کردم پێش بەرنامەکە پێش record کە پێش برژاندنەکە لیمۆکەی پیا ناکەی. لەبەر ئەوەی لە کاتی برژانەکە گەرمە بێ ماسیەکە کە گەرم بوو ئاسانتر و خۆشتر هەڵێمژێ و بەتامتریش ئەبێ. جا من لەگەڵ ئێوەیە تامێکی یەکەم بزانم تکەی ماسی بەو شێوەیە خۆشە وەکو تکەی گۆشت، چونکە بەڕاستی تکەی گۆشت زۆر زۆر بەلەزەتە. بێوە ناخۆش. هەڵبەتە دەستم شتووە پێش کارەکە. باشە. وەکو بۆن بە حاڵ بۆنی لێیە، بۆنی ماسی نایە. تامیشی خۆشە، بەڵام هەستەکەم نیوەم کەم پیا کردووە. لەگەڵ هاوڕێیانی ستافی لەشساغی پاش ئەم چوار شیشە ماسیە ئەخۆین کە بە سوپاسەوە میوانی وەستای ئەم بەرنامەیەمانین. ئەوە تامە بیر دێنمەوە کە ماسی یەکێک لە باشترین و دەوڵەمەندترین سەرچاوەکانی omega three ە و بۆی کە مرۆڤ لەش ساغ بێت و تەندروستی مێشک و چاو و دەمارەکانی باش بێ پێویستە بەلای کەمەوە هەفتانە دوو جار ماسی بخوا. شێوازی ئامادەکردنی ماسی زۆرە، پیشاو، برژاو، کوڵاو، سوورەوکراو. لە هەموویان خراپتر و کەم سوودتر سوورەوکراوە، لە هەموویان باشتر و پڕ سوودتر پیشاوە. بەڵام ئێمە ئەمڕۆ باسی شێوازی برژاومان بۆ کردن. هێشتا شتی تر لە هەگبەی لەشساغییا زۆرە و بینەرمان بن.